چل هۆکار بۆ وازهێنان لە گوناه و تاوان، خاڵی 32مین، بیرکردنەوە لە نیعمەتی ئەندامەکان. خوشکی ڕێزدارم، برا شیرینەکەم، ڕۆژێک لە ڕۆژان بیرت لەوە کردۆتەوە کە ئەمەیان گوێچکەی لەدەستداوە و ئەوەی تریان چاوی لەدەستداوە و یەکێکیان دەستی لەدەستداوە، یەکێک پێی لەدەستداوە، هەر یەکەی ئەندامێکیان لەدەستداوە. تۆ بیرت لەوە کردۆتەوە ئێستا هەموو خۆزگەی وان، هەموو ئاوات و خۆزگەکانی ئەوانە ئەگەر لێیان بپرسی، هەموو ئەوانە تەمەنای ئەوە دەکەن، خۆزگە بۆ ئەوە دەخوازن کە ئەندامەکانیان بۆیان بگەڕێتەوە، بۆ ئەوەی خۆشی پێ ببەن و بۆ ئەوەی ئەو ئەندامانەیان بەکار بێنن لە ڕەزامەندی خوای پەروەردگار بۆ ئەوەی لە تاعەت و عیبادەتدا بەکاری بێنن، بەڵام تۆ ئەی برای ڕێزدارم، خوشکی سەنگینم، تۆ خوای پەروەردگار نیعمەتەکانی لەگەڵ کردووی، بەڵام ئەو نیعمەتانە لە چی بەکار دەینی؟ تۆ بە ئاشکرا بە ئاشکرا ئەم نیعمەتانەی خوای پەروەردگار گوناه و مەعسیەتیان پێ ئەنجام دەدەی، نازانی ئەمە نیعمەتی خوان، دەستەکانت ستەمی پێ دەکەی، زمانت قسەی خراپ و گۆرانی و جاسوسی و ئەمانەی پێ ئەنجام دەدەی، چاوەکانت لە خیانەت بەکار دەینی، گوێت لە حەڕام بەکار دەینی، پێت بۆ ڕۆیشتن بۆ خراپە و خراپەکاری بەکار دەینی. تۆ نازانی ئەمانە نیعمەتی خوان، لە هەر ساتێکدا دەکرێ خوای پەروەردگار لێت بستێنیتەوە. ئایا شوکری خوای پەروەردگار لەسەر نیعمەتەکان بەم شێوازە دەکرێت؟ دەی بزانە، لئن شکرتم لازیدنکم، ئەمە وەعدی خوای پەروەردگارە، ئەگەر شوکرانەبژێری خوا بن لەسەر نیعمەتەکانی خوا، خوا بۆتان زیاد دەکات، خوا بەرەکەتتان بۆ دەخاتێ، خوا سەلامەتتان دەکات. بەڵام ئەگەر شوکرانەبژێر نەبن، ولئن کفرتم ان عذابی لشدید.